لێرە فرسەتێکە نوقتەیەکیش باس بکەمەوە لە کێشەیەکی بچکۆلە هەیە لە نێوانی هەندێ لەم عولەمانەی ئەم سەردەمەی ئێستا. کابرایەک هەبوو بە ناوی دکتۆر ڕەشاد خەلیفە. ڕەشاد خەلیفە ئەسڵی خۆی میسرییە، دکتۆرای هەبوو لە کیمیایە، لە میسر لە دایک بووە و پاشان لە ئەمریکا تەبعەن شەهادەی لە ئەمریکا وەرگرتووە و مەشهوور بوو لەوێ. کتێبێکی دانا یەکەمجار بە ناوی کتێبی 19، ناوەکەی هەر ناوی نۆزدەیە. یەکەمجار خۆی بەکالۆریۆسی لە زراعە وەرگرتبوو لە 957 تا دوای کە چوو بۆ ئەمریکا و لە کالیفۆرنیا مستەقڕ بوو لەوێ مایەوە و دکتۆرای لە کیمیایە وەرگرت، کیمیای زیندەوەری بڵێین کیمیای حەیەوی زیندەناسیە چییە، ساڵ 964 ئیتر بووە بە مامۆستا لە جامیعەکانی ئەریزۆنا و لەوێ مایەوە هەتاوەکو بوو بە لە ئومەمی موتەحیدە بوو بە خەبیری پسپۆری گەشەپێدانی پیشەسازی لە ئومەمی موتەحیدە. لەوێ مایەوە تەبعەن ئافرەتێکی ئەمریکی خواست و مزگەوتێکی کردەوە لە مەنتقەی توسان شارێک کە پێڵن توسا لەوێ بوو بە ئیمام پاش فترەیەکی کە وردە وردە دەرکەوت کە محەممەد ڕەشاد خەلیفە جەماعەت لە جەماعەتێکە پێوترێ جەماعەتی بەهایی جەماعەتی بەهاییەکان زیاتر تەبعەن لە ئێرانەوە سەری هەڵدا لە قەڕنی نۆزدەهەمە 19 زۆر بە مقدسە زانن ساڵ بە 19 مانگ دائەنێن میرات بە 19 تەوزیع ئەکەن، مارەیی 19 مسقاڵ دائەنێن، خوا بکەم ئەوەی ئێمەی کوردەواریش لەوێوە نەهاتبێ، هەر خوا بکەم لە ترسی ڕاکردنی زەکاتەکەیان بێ کە نەیانوتووە 20 مسقاڵ بێ وەی زەکاتی لێ نەدرێ. هەندێک شتی تریشیان هەر 19 19 کردووە. ئەمەی محەمەد ڕەشاد خەلیفەش یەکەمجار سەرنجیان بۆ ئەوە ڕانەکێشا ڕانەکێشرا خەڵکی کە ئەمە لەو نۆزدەیەوە هێناوێتی، چونکە ئەو ئەڵێ بسم اللە الرحمن الرحیم نۆزدەیە. هەندێ قیاساتی تری کردووە هی ئەو زۆر ڕاست و زۆر ڕەوانن بەڵام تەعنە لەوە دراوە چۆنی بسم اللە الرحمن الرحیمەکە حساب کردووە ئایا ئەلفی ڕەحمان کە نانوسرێ حسابی کردووە یان نا وە هەروەها شەددە و شێوەی خوێندنەوەکە و ڕەسمی موسحەفی عوسمانی و ئەمانەی تر هەندێک لەوانە ڕەخنەیان لێگرت و هەندێکی تریش موناسەرەیان کرد بەڵام وردە وردە کابرا زیاتر پێی هەڵخلیسکا خۆی کرد بە پێغەمبەر. ئیتر نامەیە نووسی بۆ خەڵکی وەی خستە سندوق پۆستەکانەوە لە ژێرەوە لێ نووسی تەبعەن ئیتر نەسیحەتی خەڵکی کرد و ئایەتی بۆ هێنانەوە و تەبعەن بۆ مسوڵمان و غەیرە مسوڵمانیش زۆر جار ئیستشهادی بەو ئایەتەی سورەی غافرە کرد کە خوای گەورە فەرموێ ولقد جاءکم یوسف من قبل بالبینات فما زلتم فی شک مما جاءکم به حتی اذا هلک قلتم لن یبعث الله من بعده رسولا کذلک یضل الله من هو مسرف مرتاب ئەویش ئەیوت دیسان منیش لە دوای محمد هاتووم کە ئەو خاتم النبیینە منیش خەتمی نەبیینم واتە خەتمەکەم ئەو مۆرەم کە ئیتر پێغەمبەران کۆتایی پێ دێنم هەروەها ئەو خاتم النبیینە من خاتم المرسلینم من پەیامم هێناوە پەیامەکەشم بریتیە لە فڵان و فڵان و ئەلەمانە و تەبعەن کۆمەڵەکەشی نوێژیان بە پانتۆڵەوە کرد ژنان تەبعەن بە سەری ڕووتی و سنگی ڕووتی و قۆڵی ڕووتی و شتێکی تەبیعی بوو وردە وردە ئیدیعای ئەوەی کرد کە پێغەمبەرە و لە ژێر نامەکانی ئەینوسی دکتۆر ڕەشاد خەلیفە رسول اللە ئیتر وتی وەحیم بۆ هاتووە مانە تەبعەن دوایی کوژرا بە هەر حاڵ ئەو ئیعتیمادێکی کردوتە سەر ئەو بسم اللە الرحمن الرحیمە بەڵام شتێکی تر هەیە لە جێی ئەوەی ئەو کە ئیعتیماد کەینەوە سەر ئەو نوقتەی ئەو شتێکی تری موهیمتر ئێستا کەشف بووە لەوەی کە ئێمە هەموومان ئەزانین تەقریبەن تا ڕادەیەکی زۆر ئەمە وەکو مسەلەماتی تاریخی لێ هاتووە، جاهیل و موسڵمان هەمووی ئەزانن کە یەکەم ئایەت بۆ پێغەمبەر هاتووە علیە الصلوة والسلام لە غاری حیرا ئەوە بووە کە فەرموویەتی اقرأ باسم ربک الذی خلق خلق الانسان من علق مەجموعی ئایەتەکان پێنجن ئەم پێنج ئایەتە کە هاتوونەتە خوارەوە سڕی سڕێکی خۆشی تیایە عەدەدی حەرفەکانی سورەتی عەلەق 285 ن ئەوەلەن ئەم پێنج ئایەتە 19 کەلیمەن عەدەدی حەرفەکانی سورەی عەلەق 285 ن واتە پانزە زەربی 19 لە جێوی نۆزدەی بسم اللە الرحمن الرحیم کە هەندێک کەس لێی مەشکوکن بێینە سەر ئەسڵی قورئانەکە کە هاتۆتە خوارەوە هەرچەنە من لەوانەش نیم کە تەئیدی ئەوە نەکەم بە یەکجاری چونکە ئەوانەی کە ڕەخنەکەیان لێگرتووە هەندێکیان ئەڵێن نا گەر ئاوای حساب بکەین ژمارەکە ئەکاتە 18 و چونکە ئەلفی ڕەحمانیان حساب نەکردووە و بەڵام کە حسابی ئەکەیت تۆ هەر 19 هەر ئەکا بەڵام ئەگەر فەرەزنا جەدەلەن ئەویشمان واز لێنا بێینەوە سەر ئەو پێنج ئایەتەی کە پێکەوە شکی تیانی هاتوونەتە خوارەوە عولەمای ئەسباب النزولیش ئەویان تەحدید کردووە کە لەوە هاتۆتە خوارەوە اقرأ باسم ربک الذی خلق ئایەتەکە پێنج ئایەتی یەکەم پێکەوە هاتوونەتە خوارەوە کە لە سەرەتای سورەتی عەلەقان 19 کەلیمەن عەدەدی حەرفەکانی ئەو پێنج ئەو پێنج ئایەتەش عەدەدەکەی 76ن واتە 19 زەربی چوار عەدەدی هەموو حەرفەکان 285 واتە 19 زەربی پێنج عەدەدی ئایەتەکانی سورەتی عەلەق خۆی نۆزدەن عیلاقەیەکی جوان هەیە لە نێوانی ئەو نۆزدەیە و لە نێوانی هەموو ئەو ئەعدادانەی کە تکرار بوونەوە، ئەمە بوو کە وتم ئیشارەتی پێ دەمەوە. هەموو ژمارە کە لە قورئانا تکرار بۆتەوە عەدەدی صحیح، کەسرەکان ناڵێم، یەک لەسەر دوو، یەک لەسەر سێ ئەوانە نا، بەس ژمارە ئەوەی تکرار بۆتەوە 38 ژمارەیە، ئەویش بریتیە لە 19 زەربی دوو، دیسان تەقسیمە بنەوە بەسەر 19 دا. ئەو ژمارانەی کە لە هەموو قورئانا ژمارەی صحیح تکرار بۆتەوە بە کەسر و هەموو شتێکیەوە 285 ن، ئەویش بریتیە لە 19 زەربی پانزە. هەموو ئەو ژمارانەی کە لە قورئانا دیسان تیکرار بوونەتەوە بێجگە لەوانەی کە هەندێکی بڵێن ثالثێکی تکرار کردو یان ثلاثە یەک جاری حساب بکەین ئەکاتە 162146 ئەمەش بریتیە لە زەربی 19 زەربی 8534 کە ئەویش هەمان ڕەقەم دیسان تکرارە بێتەوە تەقسیمە بێتەوە بەسەر نۆزدەیا کەسری لێ نامێنێتەوە ئەمە یەکێکە لەو سڕی داڕشتنەی قورئان کە ئەبینین هەموو قورئان دوانزە جار فەرموویەتی وقوم لوط کەچی یەک جار لە سورەی قافا ئەفەرمێ وئیخوان لوط نەیفەرموو قوم بۆی ژمارەی قافەکان نەبێ بە 58 هەر بە 57 ی بمێنێتەوە کە بریتیە لە 57 تەقسیمی 19 مساویە بە سێ تکرار ئەبێتەوە تەماشاکەی ئەمە یەکێکە لەو سڕەی لە سورەی قەلەما بە نون دەستی پێکردووە تەماشاکەی ئەم نونە 133 جار تکرار بۆتەوە بریتیە لە 19 زەربی حەوت ئەکاستە 133 جارەکەی کە سورەتی نونی حەرفی نونی تیا تکرار بۆتەوە لەو سورەتەدا قافیش وتم 57 جار تکرار بۆتەوە ئەمە سڕێکی زۆر نەزمێکی جوانی تیا هەتا ئێمە لەمانە کە شارەزاترە بین لەم تەنسیقە مطمئنترە بین ئەوەلەن لەلایەن خواوەیە چونکە هیچ کەسێک ناتوانێت کتێبێکی وا دانێ من ئێستا کتێبێکی بڵێم دیوانێکی شعریم نووسیوە یا کتێبێکی ترم نووسیوە ئەگەر بێت و پێم بڵێن بڵێن چەند کەلیمە چۆنت تکرار کردوت هەر پەی پێ نابەم چ جای ئەوەی وەکو ئیشارەتم پێدا خوای گەورە 2000 و قسور جار کەلیمەی ئەلیهە و مشتقاتی بەکارهێناوە کەچی یەک جاری کەلیمەی مەسەلەن کەتەبە بەکارهێناوە کە خەڵک ئەمە مەشهور بووە لە ناویانە ئەیانتوانی زیاتر بەکاری بێنن بەڵام ئەو لەو کەلیمانە ئەوەی بەکارهێناوە بۆیە تەماشاکەی مەسەلەن لە قورئانە یەک جار کەلیمەی ضیزای بەکارهێناوە قسمة ضیزە کەلیمەکە خۆی غەریبە بەکارهێنانی غەریبە بەڵام لە شوێنێکا بەکاری هێناوە کە خۆی غەریبە لەو تەقسیمەی کە ئەوان ئەڵێن مەلائیکەت کچی خوان کەچی خۆیان کچ زیندە بەچاڵەکەن باشە ئەگەر ئێوە کچتان پێ باشە ئەڵێن مەلائیکەت کچی خوایە چۆن ئێوە خۆتان کچەکان زیندە بەچاڵەکەن بەڕاستی ئەمەیان تلک هی اذا قسمة ضیزە ئەمە بەڕاستی تەقسیم کردنێکی زۆر شاز و نامۆ و پەڕیدە و لاڕێیە ئەمە بەکارهێنانی وشەکان تەماشاکەی بەو ئوسلوبە قورئانیە جوانە جوانە تەماشاکەی هەمووی بەو شێوەیە بەکارهێناوە ئنجا گەر بێینەوە سەرەوە تەماشاکەین عەدەدی هەموو سورەتەکانی قورئان 114 یە تەقسیمە بێتەوە بۆ سەر 19 بریتیە لە 19 زەربی شەش. بسم اللە الرحمن الرحیم بەکارهێنان لە سورەتی تەوبەیان نییە کەوا بۆی کردە 113 بسم اللە بەڵام لە سورەی نەملە لە گێڕانەوەی چیرۆکەکەی سەیدنا سولەیمانە انه من سلیمان و انه بسم اللە الرحمن الرحیم بسم اللە یەکی تری فەزڵە هاتووە زیادە هاتووە کە بۆتەوە بە 114 بسم اللە الرحمن الرحیم تەقسیمە بێتەوە بەسەر 19 ئەویش ئەکاتەوە شەش. کەوابوو تەماشای سورەتەکان ئەکەینەوە تەرتیبی سورەی عەلەق ئەمەش دیسان سڕێکی زۆر خۆش و موهیمی تیایە کە بۆیە لە سەرەتا وتم ئەمانە تەوقیفین پێغەمبەر علیە سڵات وسلام فەرموویەتی ئەم سورەتە لەویایە لە دوای سورەتی فڵانە ئەم ئایەتە لە سورەتی فڵانایە وەلەو تکرار بوونەوەشیان تیایە مولاحەزاکەی تکرار بوونەوە ان شاء اللە جارێکی کە لە دەرسێکی تایبەتا دێمە سەری سورەتی عەلەق نەوەت و پێنجەم سورەتە لە قورئانا کەچی سەیرەکەی نەوەت و پێنجەکەش تەقسیمە بێتەوە بەسەر نۆزدەیا ئەکاتە پێنج، 19 زەربی پێنج ئەکاتەوە 95، تەسەلسولی سورەتی، العلق، دیسان کە لە قورئانا تیکرار بۆتەوە. ئەمانەش بەڕاستی سڕێکی تری قورئانی تیایە شتێکی خۆشە ئینسان زیاتر شارەزایان ئەبێ زیاتر دێتەوە ناوی. ئینجا ئێمە لە جیاتی ئەوەی ئەوەی ڕەشاد خەلیفە بەکار بێنینەوە کە سەری خۆشی لە پێناوا دانا تەبعەن دوایی دەرکەوت کە ئەو پارە و ئیمکانیەتەی کە لە مزگەوتەکەی توسانا هەیبوو دەرکەوت کە مونەزەمەیەکی جوولەکە لە دوایەوەیەتی بۆ ئەوەی کە هەموو شتەکان وا لێ بکا لەسەر ڕەبتی کا بەسەر ئەم نۆزدەیەوە دوایی قەناعەت بەوە بکا چونکە کابرا قسەیەکی سەیری هەیە ئەڵێ ڕۆژی قیامەت دێ لە ساڵی 1710 هیجری ئەوش دیسان 19 و حسابات و تەرتیباتێکی کردووە ئەڵێ ڕۆژی قیامەت ساڵی 1710 هیجریە کە ئێمە ئێستا لە 1424 داین. ئینسان کە زیاتر ئەمانە شارەزایان نەبێت تەبعەن ئەوە ئێستا مەجال نییە ئەگینا بەڕاستی بە تەفسیلتر هەموویانم باسە کرد حەرفەکان چۆن تکرار بوونەتەوە ئەوانە هەر یەکێک لە ئێوە یەکێک لە سیفەتی ئەم محازەرە و دەرسانە یان ئەوانەی لە جامیعاتە خەڵکێک ئەیخوێنێ ئەوەیە وەکو سکەی قیتار وایە. ئێمە کە چووینە جامیعە مامۆستایەکمان هەبوو ئیختیساسی ماجستێری هەبوو لە لەهجەی عەرەبا. هەموو جار ئەوەی پێ وتین ئەی جامیعە عیلمتان پێ نابەخشێ بەڵام سکەی قیتارەکەتان نیشانەدا ئەتانخاتە سەر سکەکە و پاڵێکتان پێوەنێ ئیتر ئەوەی کە خۆی خەڵوزی بەردی تیایە خۆی وزەیەکی تیایە خۆی ئەڕوا ئەوەی وزەشی تیا نیە ئەوەستێ جا ئێستاش زەمەنی ئەلیکترۆنات و کارەبایە لەبەرئەوە بێ وزەیەکی باشترمان تیا بێ تاکو زیاتر بتوانین ان شاء اللە تیایا مۆفەق بین.